بە ڕۆڵی میدیا و بەرپرسێتی میدیا لە ڕووماڵکردنی بابەتە تاوانکاریەکاندا. دیارە بەشێک لە میدیاکان یاخود بە دیاریکراویتر سوسیال میدیا کاتێک کە بابەتێکی تاوانکاری ئەنجام دەدرێت، یەکێکا لە گرنگترین بابەتەکان بۆ ڕووماڵکردن و بڵاوکردنەوەی هەواڵ لەسەر ئەو بابەتە. دەپرسین لەم نێوەندەدا ڕۆڵی میدیا چی دەبێت، پێویستە چۆن لەگەڵ ئەو بابەتانی کە پەیوەندی بە تاوان، ئەنجامدانی تاوانەوە هەیە لە میدیاکاندا ڕووماڵ بکرێت و قسە و گفتوگۆی لەسەر بکرێت. تایبەت بەم بابەتە ڕۆڵی با بڵێین پیشەی ڕاگەیاندن و هاوکات ڕۆڵی دادوەری بۆ ڕووماڵکردنی بابەتە تاوانکاریەکان چی دەبێت. تایبەت بەم بابەتە ڕاستەوخۆ لە هەڵەبجەوە شوان ئادەم ئەیڤەس مامۆستای زانکۆ میوانمانە. مامۆستا سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. دیارە یەکێک لەو بابەتانی کە ئێستا لە میدیاکان چاو دەچێتە سەر لە کاتی ئەنجامدانی تاوانێکدا ڕووماڵکردنی تاوانەکەیە و هەر یەکێک لە با بڵێین بە تایبەتتر سۆشیال میدیا بە جۆرێک شرۆڤەی بابەتە تاوانکاریەکە دەکات. پێویستە ڕۆڵی میدیا لە ڕووماڵکردنی بابەتە تاوانکاریەکان یاخود بە گشتداچوونەوەی بابەتە تاوانکاریەکان چۆن بێت؟ سڵاوتان لەبێ، ئەم کاتتان باش. سڵاو لە بەڕێزتان و لە بینەرانی کوردسات نیوز. ببورە خشەخشێکی زۆر لە سەماعەکەما هەیە، بە ئاسانی گوێم لە پرسیارەکە نەبوو، ئەگەر دووبارەی کەیتەوە سوپاست دەکەم. بەڵێ مامۆستا، بە دیاریکراوی ئەوەم پرسی کە ڕۆڵی ڕاگەیاندن لە ڕووماڵکردن یاخود لە بەگژداچوونەوەی بابەتە تاوانکارییەکان چییە؟ بەڵێ، ئێمە ئەزانین ڕاگەیاندن دەورێکی سەرەکی و بنچینەیی هەیە لە ڕووماڵکردنی زانیاریەکان و ڕووداوەکان، بەڵام زۆر جار ڕاگەیاندنەکان وەکو ئەوترێ بە دوو ئاراستەی جیاواز کارەکەن. ئاراستەیەکیان ئاراستەیەکی ئەرێنییە و ئیش لەسەر هۆشارکردنەوە و بڵاوکردنەوەی ڕۆشنبیرییەکە، و ئاراستەیەکیشیان بە پێچەوانەوە ئاراستەیەکی نەرێنییە و بەو ئاراستەیە ڕووماڵی ڕووداو و زانیارییەکان ئەکات کە خاوەنی کەناڵەکە یا بەرژەوەندییەکی دیاریکراو مەبەستێتی. ئەوەی ئێستا لە کوردستانە هەستی پێدەکرێت، بەداخەوە بەشێکی زۆری ڕووماڵکردنی ڕاگەیاندنەکان ڕووماڵکردنێکی نەرێنییە، هۆکاری نەرێنییەکەشی ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئەو زانیاری و ڕووداو و بابەتانەی کە ڕووماڵەکرێن بە جۆرێکی سەرنجڕاکێشی ئەوتۆ ڕووماڵەکرێن، بە تایبەت ئەو پرس و بابەتانەی کە پەیوەندی هەیە بە تاوانەکان و پرسەکان و دۆسیەکانی نێو دادگاکانەوە، بە جۆرێکی سەرنجڕاکێشی ئەوتۆ ئەچنە ناو وردەکارەکانەوە و ڕووماڵی دەکەن کە زۆر جار حەزی دووبارەکردنەوە و فێربوون و چاولێکەری لای وەرگر دروست دەکەن و وەرگر وا لێ دەکەن کە ئەو تاوانەی کە ئەنجام دراوە دووبارەی کەنەوە. بۆ نمونە لە هەندێک کەناڵی میدیاییە، ببورە زیاد لە ڕادە سەوتی هینەکە زۆر بەرزە ناتوانم قسە بکەم ئەگەر ئاوا بێ. بەڵێ دکتۆر، لە قسەکانت بەردەوام بە تا هاوکارانم بتوانن کێشەکە چارەسەر بکەن. باشە. بۆ نمونە بەشێکی زۆری میدیاکان بەرنمەیان هەیە بۆ ئامانجە دانراوە کە هۆشیاری یاسایی بڵاو بکرێتەوە، بەڵام لە نێو بەرنمەکانە بەشێک لەو ڕێکاریانەی کە پۆلیس ئەنجامیدا کە پێی دەوترێ کەشفی ئەدلە، واتە پۆلیس بە ئامانجی گەڕان بە دوای سەرەداوی تاوانێکدا هەموو ئەو تاوانەی کە ئەنجام دراوە لە ئەلفەوە تاوەکو یا دووبارەی ئەکاتەوە بە کەسی تۆمەتبار، بە کەسی تاوانبار و دوایی تۆماری ئەکا. ئەم تۆمارکردنە زۆر جار ئەبینی لە کەناڵی میدیایی یا پەخش ئەکرێ. بۆ نمونە ئەگەر کەسێک بە تاوانی تلیاکێشان یا بە بازرگانیکردن بە تلیاکەوە گیرابێ و سزا درابێ، کاتێک کە پرۆسەی دووبارە ئەنجامدانەوەی تاوانەکەی لەلایەن پۆلیسەوە پێ ئەنجامدرێت و تۆمارەکرێ و لە کەناڵێکی ڕاگەیاندنا پەخشەکرێتەوە، من وەکو وەرگرێک، وەکو بینەرێک کە سەیری ئەو پڕۆگرامە ئەکەم، ئەونەی لێوەی فێرە بم کە چۆن تلیاک بکێشم، لە کوێ پەیدای بکەم، جۆرەکانی چین، چ جۆرێکیان هەرزانترە، لە کوێ بیکڕم، چ سەرچاوەیەکم دەستکەوێ، ئەوەندە ئاستی هۆشیاریم لەسەر خراپییەکانی، لەسەر قێزەونی تاوانەکە بۆ ناگوێزرێتەوە. بۆیە بەشێکی زۆری میدیاکان ئەکەونە ئەو هەڵەیەوە کە لە جیاتی ئەوەی هۆشیاری بڵاوکەنەوە بوونەتە بەرنا پڕۆگرامی پەروەردەیی یا فێرکاری بۆ فێربوونی تاوانەکان و ئاساییکردنەوەیان و سپیکردنەوەیان. هۆکاری ئەم جۆرە ڕووماڵکردنە لەو بابەتانەدا چییە؟ ئایا نەبوونی هۆشیاری یاخود بە جۆرێک لە جۆرەکان نەبوونی یاسای تایبەتە بە ڕووماڵکردنی هەندێک بابەتی هەستیار و پەیوەندیدار بە تاوانەوە؟ زیاد لە ڕەهەندێکی هەیە، بەشێکی نەشارەزایی و نەزانی ئەو ڕۆژنامەوان یا کەناڵی میدیاییەیە کە ئیش لەسەر تاوانەکان ئەکەن، لەبەرئەوەی پسپۆڕ نییە، ئێمە وەکۆڵێ پەیامنێرەکانمان یا ڕۆژنامەوانەکانمان وەکو چێشتی مجەور وان لە هەموو پرس و بابەتێکا ڕووماڵەکەن کە لە کاتێکا پێویستە کەناڵە میدیایەکە بەپێی پسپۆڕیان بەپێی شارەزاییان جیایان بکاتەوە. بۆ نموونە لە دەرەوە پەیامنێری تایبەتمەند هەیە بە تاوانەکان بۆ ڕووماڵکردنی پرس و بابەتی تاوانکاری، پەیامنێری تایبەت هەیە بە بواری وەرزشی، پەیامنێری تایبەت هەیە بە بواری کۆمەڵایەتی، بە بواری سیاسی، بەڵام ئەگەر تۆ دیقەت بەی بەشێکی زۆری ڕۆژنامەوانەکان یا پەیامنێرەکان لە کوردستانا هەر ئەو کەسەی کە ڕووماڵی بابەتێکی سیاسی ئەکا، ڕووماڵی بابەتێکی کۆمەڵایەتی ئەکا، ڕووماڵی بابەتێکی تاوانکاری ئەکا، ڕووماڵی باشە بابەتێکی دکتۆر وەرزشی ئەکا، دکتۆر ئەمە کە ئەمە قسەیەک بەشێکی زۆری هەڵئەگرێت. سەرلێشێوانی دروست کردووە. باشە دکتۆر ئەمە ئەمە پرسێک هەڵئەگرێت هۆکاری جیانەکردنەوەی پەیامنێرەکان یاخود ڕۆژنامەنووسەکان بۆ هەر بابەتێک لە ئەستۆی میدیاکانە یاخود پێویستە کاتێک کە لە زانکۆ لە بەشی ڕاگەیاندن خوێندکارێک دەخوێنێت جیا بکرێتەوە کە خوێندکارێک پەیامنێری ڕۆژنامەنووسی وەرزشی بێت، خوێندکارێکی دیکە بۆ بابەتی تاوانکاری، خوێندکارێکی دیکە بۆ هەر بابەتێک، ئەمە ئەرکی میدیا دەبێت یاخود ئەرکی ناوەندەکانی پەروەردە و زانکۆ دەبێت؟ ئەگەر ڕاشکاوانە بم لەگەڵتا ئەمە ئەرکی دەزگا میدیاییەکەیە کە جیای کاتەوە و کادری پێویست پێ بگەیەنێ بۆ بوارە جیاوازەکان و بەپێی تایبەتمەندیان. نێوەندە زانستییەکان کادر پێگەیەنێ وەکو ڕاگەیاندنکار لە بوار و بابەتی جیاوازە و زانکۆ ناتوانێ ئەگەر ڕاستگۆ بم لەگەڵدا کادرێکی پرۆفیشناڵی میدیایی پێبگەیەنێ بەڵکو تەنها سەرەداوەکانی پێ ئەناسێنێ و دەرگایەکی بۆ ئەکاتەوە دەروازەیەکی بۆ ئەکاتەوە ئەگەر کەسەکە خۆی وەکۆڵێ ئیهتیماماتی هەبێ حەزی لە مەجالەکە بێ و interest ی هەبی لەسەری بەدوای ئەوەیا قاڵبێتەوە لە بوارێکی دیاریکراو و پێویستە دەزگا میدیایەکەش هاوکاری بێ لەوەی کە ئەو بوارەی دەستنیشانی کردووە و ئەو کایەی کە تیایا شارەزایە کە حەزی پێیەتی کە ئارەزووی لێیەکا و تیایا قاڵەبێتەوە لەو بوارەیا بەکاری بێنێ بۆ نموونە تۆ بێژەرێکی لە پڕۆگرامێکی خۆشباری یا تەرفیهیە شارەزاییت هەیە یا زەوق و سەلیقە و تاقەتت هەیە پێویست ناکات تۆ بخرێیتە بەرنامجێکی سیاسیەوە کە هیچ شارەزاییەکی تیایا نیە کە background ی سیاسیت نیە و ئاگاداری بارودۆخە سیاسیەکان نی. پێویست ناکا بخرێتە پڕۆگرامێکی وەرزشییەوە کە هیچ حەزێکت بۆی نییە و تاقەتت لێی نییە. بۆیە پێویستە دەزگا میدیایەکان بە بەردەوامی خول و ڕاهێنانی جیاواز جیاواز بکەنەوە و بەپێی مومارەسەکردنیان لەگەڵ پەیامنێرەکانیان، لەگەڵ پێشکەشکارەکانیان، لەگەڵ پرۆدوسێرەکانیان، لەگەڵ کامێرامانەکانیان هەتا مەسەلەن کامێرامان هەیە حەزی لە وێنەگرتنی بابەتە وەرزشیەکانە تۆ پێویست ناکە بیبیت بۆ بابەتێکی سیاسی کە هیچ تااقەتێکی لێ نییە لەبەرئەوەی کەسێک کە لە بوارێکە قاڵە بێتەوە بە دڵنیاییەوە ئاگاداری ئەوە بێ کە چ گۆشەیەک بە کەڵکی ئەوە ئێت بایەخی کۆمەڵایەتی هەیە بەرژەوەندی گشتی تێدایە ئەوە ئیبرازکە یانی تۆ جاری وایە وێنەگرێک ئەنێری بۆ ڕووماڵکردنی ڕووداوێکی کۆمەڵایەتی ئەو لەبەرئەوەی هیچ شارەزاییەکی نییە هیچ interest ێکی بۆ نییە و هیچ ئاگاداری یاسا بەرکارەکان نییە چ شتێک ڕێپێدراوە چ شتێک ڕێگە پێنەدراوە و ئاگاداری پێوەرەکانی ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندن نییە بۆیە ئەو تەنها وەکۆڵێ ئیشە وەزیفیەکەی ئەکا کە وێنەگرتنە ڕەنگە زۆر زاویەی گرنگ هەبێ لە ڕووداوەکەیا ڕووماڵی نەکا یاخود تەرکیزی نەخاتە سەر. بۆیە بە بڕوای من ئیشی لە پێشینەی دەزگا میدیایەکانە بەرمەبنای مومارەسەی با بڵێین کارمەندەکانیان، ڕۆژنامەوانەکانیان، پێشکەشکارەکانیان بواری پسپۆڕیان بۆ جیا بکەنەوە و هەوڵیان بەن لەو بارەیە بۆ نموونە ئەگەر پێشکەشکارییە، ئەگەر پەیامنێرییە، لەنێو پەیامنێریشا ئەگەر بوارێکی دیاریکراوی بۆ نموونە وەرزشییە، کۆمەڵایەتییە، تاوانناسییە، ئەمانە خولی تایبەتیان بۆ بکەنەوە و شارەزا بکرێن بەو چەمک و زاراوانەی کە لەو بوارەیا بەکار دەهێنرێن. بۆ نموونە هەندێک شتمان هەیە پەیامنێرێک کە ڕووماڵی بابەتێکی کۆمەڵایەتی ئەکا لەبەرئەوەی شارەزاییەکی یاسایی نییە، هێشتا کەیسەکان یەکلایی نەبووەتەوە، هێشتا پەڕاوی لێکۆڵینەوە نەکراوەتەوە بۆ کەسێک کە سکاڵاکارە و سکاڵالێکراوە، هەردووکیان بە تاوانبار ناوئەنێ کە لە ڕووی یاساییەوە مەفروز وایە تۆمەتبار بێ، چونکە تۆمەتبار دەقێکی یاساییمان ئەڵێ بێ تاوانە تاوەکو ئەو کاتەی تۆمەتەکەی بەسەردا ساغ ئەبێتەوە. گرفتێکی دیکەی میدیاکان کە هەمانە یانی خوویان گرتووە بە نەریتەوە نەریتێکی ناپیشەیی، نایاسایی، نائەخلاقی، نانیشتیمانیەوە ئەویش ئەوەیە کە تۆمەتبارێک ئەگیرێ بەتایبەت لە قەزایی سیاسیە لە قەزایی تیرۆرە لە لەو قەزایانەی کە. ئەگەر ڕاستگۆ بم لەگەڵتا قەزایەی حیزبیە بە تایبەت لەسەر وەختی هەڵمەتی بانگەشەی هەڵبژاردنە لە سەر وەختی گرژیەکان و ئاڵۆزیەکانە ئەوەیە کە تۆمەتبارێک ئەیەننە سەر شاشە کە هێشتا لە مەرحەلەی لێکۆڵینەوەیە لە مەرحەلەی وەکۆڵێ پرسیار و وەڵام کردنایە بزانێ ئەو تۆمەتەی کە ئاڕاستەی کراوە بەسەریا ساغ بێتەوە یاخود ساغ نەبێتەوە. من دیاردەیەکی نەشازم بینی لەم ماوەی ڕابردووە لە میدیاکانە. بەڵێ دکتۆر لەم بابەتەدا بە دیاریکراوی ڕۆڵی دادوەری واروەها ڕێکارە یاساییەکانی ڕووماڵکردنی ئەو بابەتە چۆن دەبێت؟ بەڵێ تەبەن ویستم ئەو دیاردە نەشازە بۆ باسکەم کە کێسە لە بەشێک لە میدیاکانە هەیە هێنانە سەر شاشەی تۆمەتبار یا هەتا تاوانباریش بۆ سەر شاشە یەکێ لە خراپیەکانی ئەوەیە ئەم کەسە ئیعترافاتی پێکرێ لە بەردەم شاشەیەکە لە بەردەم کامێرەیەکە دانراوە ئیعترافاتی پێکرێ و دەقی ئیعترافاتەکانی وەکۆڵێ تۆمارێکرێ کە ئیعترافاتیش تۆمارەکرێ بۆ نمونە تاوانێکی وەکو تیرۆرایە وەکو کوشتنایە وەکو هەر تاوانێکی دیکە هەیە ئەو کەسە باس لە وردەکاریەکانی ئەکا کێ هاندەری بووە کێ لە پرۆسەکەیا بووە چۆن ئەنجامی داوە لە کوێ ئەنجامی داوە چ ئامرازێکی بەکار هێناوە یانی کاتێک کە پەخشی ئەکەی تۆ وەکو وەرگرێک وەرە تەماشای ئەم پرۆگرامە بکە ئەبێتە پرۆگرامێکی فێرگاری بۆ ئەنجامدانی ئەو تاوانە نابێتە پرۆگرامێک کە هۆشیاری وەرگرەکانێ بەرز کاتەوە لەسەر تاوانەکە لە وڵاتانی ئەسکەندەنافی زۆرترین جۆری تاوان هەیە بۆ نمونە تاوانێکی وەکو خۆکوشتن کە زۆربەیان مەسەلەن حاڵەتەکەی بەرزە ڕێژەکەی بەرزە بە درێژایی ساڵان ڕەنگە دەیان هەزار کەس خۆیان بکوژن لەو وڵاتانەیا بەڵام بە دەگمەن ئەبینی لە ڕاگەیاندنێکا بێت تەفاسیلەکەی باس کا ئێمە لە کوردستانا دوو دوکاندار لە شاری سلێمانی بەهۆی کێشەیەکەوە یەکتریان کوشت یەکێکیان ئەوی تری کوشت سەعات یەکی نیوەڕۆ حەدەسەکە سەعات 11 ڕوویە سەعات یەکی نیوەڕۆ لەسەر شاشەی تەلەڤزیۆنەکان بینیمان وێنەی هەردووکیان دانراوە لەژێر یەکیان نووسراوە بکوژ یەکێکیان نووسراوە کوژراو. یانی تۆ پێش دادگا کەوتی پێش دادوەر کەوتی پێش هەتا پۆلیس کەوتی هێشتا بن پۆلیس نەگەیشتۆتە شوێنی ڕووداوەکە هێشتا پەڕاوی لێکۆڵنەوە نەکراوەتەوە بۆ دۆسیەکە هێشتا دادگا نەیبینیوە هێشتا دادوەر نەیبینیوە تۆ ئید وەکو میدیا وەکو میدیاکار حوکمێکی پێشوەختە لەسەر دۆسیەکانەیە، حوکمی پێشوەختە یەکێکە لە بەڵا و موسیبەتەکانی کە ئێستا بەرۆکی میدیای کوردی گرتووە و بەرۆکی میدیای کردووە. بێمەوە سەر پرسیارەکەی بەڕێز، لە ڕووی دادوەرییەوە، لە ڕووی یاساییەوە مادەکانی 235 و 236 لە یاسای سزادانی عێراقی ژمارە 111 ساڵی 1969 بە دیاریکراوی تەحدیدی ئەو بابەتانەی کردووە کە پەیوەستە بە تاوانە و پەیوەستە بە دۆسیەکان لە ئەسنای لێکۆڵنەوەیە هیچ میدیا و میدیاکارێک بۆی نییە بڵاوی کاتەوە بۆی نیە تەفاسیلەکەی ئیشی لەسەر بکات چونکە ئەمە پرۆسەیەکە پرۆسەی لێکۆڵینەوە مومکینە ئەوەی کە سکاڵاکارە ببێتە سکاڵا لێکراو ئەوەی سکاڵا لێکراو ببێتە سکاڵاکار ئەوەی تۆمەتبارە ببێتە تاوانبار ئەوەی تاوانبارە بێ تاوان دەرچێ بۆیە تۆ ناکرێ ئەم حوکمە موسبەقە لەسەر دۆسیەکانی دادگا بەی بەر لەوەی کە دادوەر بڕیاری کۆتایی لەسەریا بێ و یەکلایی کردبێتەوە و ئاشکرای کردبێ و هەندێک جۆری دادگایی کردن هەیە بە تایبەت ئەوەی کە پەیوەندی هەیە بە بوارەکانی ژن و ژنخوازی و مارەیی و میرات و نەسەب و کۆمەڵێ بابەتی دیکە کە زۆر تایبەتە پەیوەستە بە ژیانی تایبەتی کەسەکانەوە ڕەنگە هەم سکاڵاکار و هەم سکاڵا لێکراویش داوا لە دادوەر بکەن کە دانیشتنەکەیان نهێنی بێ کە ئاشکرا نەبێ کاتێ تو کەی زانیاری لەسەر بڵاوەکەیتەوە و ئاشکرایەکەی ئەمە دووجار سزادانە، سزایەکی یاسایی کە هێشتا دەرنەچووە، سزایەکی میدیایی بەر لەوەی یاسا یەکلایی بکاتەوە تە لە ڕووی میدیاییەوە سزایەی و کەسەکە ناوی ئەزڕێنی و ناوبانگی ئەڕوشێنی و سبەینێ ئەگەر مەسەلەن تۆمەتەکەشی بەسەرا ساغ نەبوو تۆ مسبەقەن پێشوەختە لە ڕووی میدیاییەوە سزات داوە. باشە دکتۆر بە بڕوای بەڕێزتان وەکو کەسێکی شارەزا لە بواری ڕاگەیاندن و بەدواداچوونی ئەو بابەت و گرفتانە کە کراوە کە بە تایبەتتر پەیوەندی هەیە بە تاوان و ڕووماڵکردنی لە ڕاگەیاندراوەکاندا، ئەمە بابەتێکی پێویستە یاخود لە بەشێک لە بە تایبەتتر لە سۆشیال میدیا بۆ کۆکردنەوەی view و لایک و کۆمێنت و پڕبینەرترینی بابەتەکەیە؟ پێویستە هەر بابەتێکی تاوانکاری هەبێت یەکسەر بڵاو بکرێتەوە؟ بەڵێ. ئەمە پرسیارێکی زۆر ورد و جوانە ئەیبەستمەوە بە پرسیارێکی پێشووتەوە کە بۆچی ئەم بابەتانە بڵاوەکرێتەوە. ئاماژەمان بە خاڵێکیان یا کە بەشێکی لە نەشارەزایی و نەزانی دەزگا میدیایەکە و کەناڵ ڕۆژنامەوانەکەیە کە ڕووماڵێکە، بەشێکی دیکەی عەمدەنە بە دەستەنقەستە. بۆ نمونە پرۆسەیەکی هەڵبژاردن هەیە، بۆ نمونە کێشەیەکی سیاسی هەیە، کۆمەڵایەتی هەیە، دوو جیهەت کەوتونەتە بەرەیەکەوە. بە دەزەنقەز ئیعاز ئەدرێ کە فڵانە کەسمان بۆ بکرێ بە target، بکرێ بە ئامانج. هەر جۆرە شتێک، هەر جۆرە زانیاریەک هەیە لەسەری، مەهما کان تاوانیش بێ، مەهما کان ڕێگە پێنەدراو بێ لە ڕووی یاساییەوە، مەهما کان لە ڕووی پیشەییەوە ڕێگە نەدراو بێ، ڕووماڵی ئەکەن. واتە بە بەرنامە ئیش لەسەر ئەوە ئەکرێ چۆن تاوانەکان ئاسایی بکرێتەوە، چۆن تاوانبار بکرێ بە پاڵەوان. بۆ نموونە ئێمە لەو ماوەی پێشوودا لە کەناڵێکی میدیاییە تۆمەتبارێک کە دەستی لە کوشتنی خوشکەکەیا هەبوو هێنایانە سەر شاشە لە کاتێکا کۆنگرەی ڕۆژنامەوانی وەزارەتی ناوخۆ هەبوو بەوەی کە هێزەکانیان ئەگەڕێن بە دوای تۆمەتبارا بیدۆزنەوە و سەرەداویان دەستکەوتووە هێشتا دەستگیریان نەکردووە بەڵام تۆمەتبارەکە لە کەناڵێکی میدیاییەوە ڕاستەوخۆ چاوپێکەوتنیان لەگەڵا ئەکرد لە ڕێگەی پەیوەندی تەلەفۆنییەوە ئەم تۆمەتبارە باسی پاڵەوانێتی خۆی ئەکرد کە بە جۆرە بە جۆرە ج جۆرە چەکێک خوشکەکەی کوشتووە و لە کوێ کوشتوویەتی و کێ هاندەری بووە کێ پاڵنەری بووە و بۆ کوشتوویەتی. بەڕاستی ئەمە ڕێگە خۆش دەکات بۆ ئەوەی کە هیچ بەهایەک نە بۆ دادوەر بمێنێ، نە بۆ یاسا بمێنێ، نە بۆ سیستمی دادوەری بمێنێ و دوایەوە عەلامەتێکی پرسیاری گەورە لەسەر کەناڵە میدیایەکە دروست دەبێ کە بەوەی کە میدیاکان ئەبنە سەکۆیەک بۆ دەستتێکەڵاوکردن لەگەڵ دەزگا ئەمنییەکان، لەگەڵ دەزگا سیخوڕییەکان بۆ ئەوەی سەرەداوی تاوانێک بدۆزنەوە کە لە ئەساسا نابێ وابێ. بە نیسبەت ئەوەی کە ئەم بابەتە گرنگە، بەڵێ زۆر گرنگە. ئێمە لە نێوەندە ئەکادیمییەکاندا لە چوارچێوەی بابەتەکانی ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندن، لە چوارچێوەی بابەتەکانی یاساکانی ڕاگەیاندندا ئاماژە بە خراپی ئەم جۆرە ڕووماڵکردنەوە و سزاکانی و مادە پەیوەستەکان بەم جۆرە بابەتانەوە ئەکەین، بەڵام بەداخەوە بەشێکی زۆری دەرچووانمان کاتێک ئەچنە کەناڵێکی ڕاگەیاندن، کەناڵە ڕاگەیاندنەکە پێی ئەڵێ هەموو ئەوەی کە فێر بووی، هەموو ئەوەی کە لە ناوەندە ئەکادیمیەکە فێر بووی لەو لاوە داینێ، ئێرە کەناڵێکە سیاسەتی خۆی هەیە و ئەجێندای خۆی هەیە، ئەبێ بە پێی ئەجێندا و بە پێی سیاسەتی میدیایی ئێمە بڕۆی، کە بەداخەوە بەشێک لە سیاسەتی میدیایی کەناڵەکان دژ و پێچەوانەی یاسا بەرکارەکانی هەرێمی کوردستانە، دژ و پێچەوانەی پێوەرەکانی ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندنە. باشە ئەم بابەتانە، ئەم جۆرە ڕووماڵکردنانە چ کاریگەرییەکی دەبێت لەسەر شڵەژانی کۆمەڵایەتی، شڵەژانی دەروونی هاوڵاتیان؟ بە دڵنیاییەوە کاریگەری زۆر گەورەی هەبێ هەم بە باری ئەرێنیە هەم بە باری نەرێنیە و لە نێوەندی با بڵێن ئەکادیمی هەم میدیا و هەم یاساییشا دوو بۆچوونی جیاواز هەیە لەسەر ئەوەی ئایا هەواڵەکانی دادگا و تاوان بڵاو بکرێنەوە یا بڵاو نەکرێنەوە. ئەوانەی کە لەگەڵ بڵاوکردنەوەیان پێیان وایە لەبەرئەوەی میدیا وەکو ئاوێنەیەک وایە کە باشی و خراپەکانی کۆمەڵگای تێدا ڕەنگەیاتەوە، مەفروز وایە هەموو ئەوەی لە کۆمەڵگایا ڕوو ئەیا بۆی بگوێزرێتەوە وەکو بەشێک لە مافی زانینی هاوڵاتیان ئاگادار بێ کە لەو کۆمەڵگایەی تیا ئەژی چی ئەگوزەرێ بە باش و بە خراپەوە. چونکە ئێمە ئەزانین لە سەرانسەری جیهاندا هیچ کۆمەڵگەیەک نییە کە پاکیزە بێ. یانی کۆمەڵگەیەکی پاک و بێگەرد و پاکیزەییمان لە سەرانسەری جیهانا نییە، هەموو کۆمەڵگایەک تاوانی تیا ئەنجام ئەدرێ، دزی بێ، بەرتیل بێ، گەندەڵی بێ و جۆرەکانی دیکەی تاوانی تیا ئەنجام ئەدرێ، بۆیە پێیان وایە، مەفروز وایە ڕاگەیاندنەکان ئەم جۆرە تاوانە و زانیاری لەسەریان بگوێزرێنەوە بۆ ئەوەی خەڵک ئاگادار بێ. پاساوێکی دیکەی بڵاوکردنەوە ئەوەیە ئەڵێ ئەگەر ئەم زانیارانە لەسەر تاوانەکان و جۆری تاوانەکە و تاوانبارەکە و تۆمەتبارەکە و با بڵێن ئەو مادە یاساییەی کە پێی سزا ئەدرێت بڵاو بکرێتەوە ئەو کاتە ئەبێتە سزایەکی تەواوکاری لە ڕووی قانونیەوە وەرگر یا بینەر یا بیسەر یا خوێنەر کە ئەم جۆرە بابەتانە ئەبینێ وەکۆڵێ جۆرێک لە حەزەر وەرەگرێ جۆرێک لە ئامادەکاری وەرەگرێ ئەگەر ئەویش نیازی ئەنجامدانی هەر جۆرە تاوانێکی ئاوای هەبێ ئەوەتا لە میدیاکانەوە باس دەکرێ ناوی ئەزڕێنرێ و لە ڕووی میدیاییشەوە بەر لەوەی سزا یەکلایی بەوێ سزا ئەدرێ. پاساوێکی دیکە ئەوەیە ئەڵێ دەسەڵاتی دادوەری و سیستمی دادوەریش وەکو هەموو دەسەڵاتەکانی دیکە قابیلی هەڵە و بڕیاری نادروست و نایاسایی و نادەدوەرانەیە بۆیە پێویستە میدیاکان بڵاوی کەنەوە فی سەبیلی ئەوەی دادوەرەکانیش وردتر بن لە دەرکردنی بڕیارەکانە و سیستمی دادوەری پێداچوونەوە بۆ بڕیارانە بکات کە دەریەکا و ئاگادار بێ. ئەمە بەشێکن لە پاساوەکان بۆ بڵاوکردنەوە. بەشێکی دیکە لەو پاساوانەی کە لەگەڵ ئەوەیان بڵاو نەکرێتەوە، پێیان وایە لە ڕووی دەروونی، لە ڕووی کۆمەڵناسی، لە ڕووی یاساییەوە خراپە بڵاوکرێتەوە. بۆ؟ لە ڕوو دەروونیەوە تۆ هەموو ڕۆژێک میدیایەکێ هەبێ کە هەواڵی تاوان و کوشتن و بڕین و خۆکوشتن و تیرۆر و تۆقاندن بڵاوکەیتەوە، لە ڕووی دەروونیەوە ترس و تۆقین و دڵەڕاوکێیەک لای وەرگر دروست ئەکەی کە ژیانی لە مەترسیدایە و هیچ متمانەیەکی نە بە پۆلیس ئەمێنێ، نە بە یاسا ئەمێنێ، نە بە هەتا نزیکانی خۆشی ئەمێنێ، چونکە بەردەوام تاوان ئەکرێ و پێی وایە لە لە جەنگەڵێکایە کە هیچ جۆرە یاسایەک و سەروەرییەکی سیستمی دادوەری نییە. لە ڕووی کۆمەڵایەتییەوە ئەم کەسەی کە چ سکاڵاکار بێ، چ سکاڵالێکراو بێ، چ تۆمەتبار بێ، چ تاوانبار بێ، کاتێک کە تۆ. ناویان ئەهێنی، ناوی سیانیان ئەهێنی، وێنەکانیان بڵاوەکەیتەوە، ڤیدیۆکانیان بڵاوەکەیتەوە، پرۆسەی دادگاییکردنەکەیان بڵاوەکەیتەوە و ئەچیتە ناو وردەکارییەکانیان و ژیانی تایبەتیان بڵاوەکەیتەوە، تۆمەتبار بەڵێ دکتۆر. ناوی چییە، خەڵکی کوێیە، سەر بە کوێیە، ئەمانە کە بڵاویەکەیتەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەم کەسانە سبەینێ ناتوانن بە ئاسانی تێکەڵاوی کۆمەڵگا بکرێنەوە و ئاشنا بنەوە بەڵێ دکتۆر. تێکەڵاو بن لەگەڵ خێزانەکەی خۆیان و کۆمەڵگاکەیان و کەسەکان. مع الاسف بەشێکی زۆری ئەوانە منداڵان، هەرزەکاران، مێرمنداڵان ئەبنە قوربانی. پاساوێکی دیکە بۆ بڵاونەکردنەوە ئەوەیە ئێمە لە ڕووی یاساییەوە، لە ڕووی پیشەییەوە ئەڵێین تۆمەتبار بێتاوانە تاوەکو ئەو کاتەی تۆمەتەکەی لە دادگایەکی ئاشکرادا بەسەردا ساغەبێتەوە، بەڵام کاتێک کە تۆ پێشوەختە بڵاویەکەیتەوە هیچ بەهایەک و هیچ نرخێک بۆ ئەم بنەما یاسایی و بەڵێ پیشەییە دکتۆر شوان نایەڵێتەوە. بەڵێ سپاس بۆ ڕوونکردنەوەکانی بەڕێزتان، سپاس بۆ میواندارەکە، سپاس بۆ دکتۆر شوان ئادەم ئەیبەست مامۆستای زانکۆ، سپاس کە ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمان بووی. بینەری.